چ شتێک وا لە مرۆڤ دەکات لە ڕێگای ڕاست لا بدات؟ دوو شت براکانم. دوو نەخۆشی کوشندە هەیە، دوو چەکی گەورە بەدەست شەیتانەوە. یەکەمیان شوبهە، دووەمیان شەهەوات. شوبهە گومان و سەرلێشێواوی. چۆن دەیبینین ئێستا شوبهاتی مولحیدەکان. کەسانێکی مولحید و بێ ئیمان موفلیسن، دێن کۆمەڵێ شوبهات ئیثارە دەکەن سەبارەت بە خوا، سەبارەت بە قورئان، سەبارەت بە پێغەمبەر صلی اللە علیه وسلم، سەبارەت بە ئەحادیثی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، سەبارەت بە عەزابی قەبر، بە بەهەشت و جەهەنەم، شوبوهات. هەر جار ناجارێک دەبینین لە پەیجێک، لە مەوقعێک، لە کەناڵێک، لە شوێنێک مجرمێک و مولحیدێک سەر هەڵدەدا شتێکی تازە دێنێ سەرنجی خەڵک ڕاکێشێ و کۆمەڵێ خەڵکی ئیمان لاوازی پێ گومڕا دەبێ و لە ڕێگای ڕاست لادەدا. بۆیە ئەی موسوڵمان لە شوبوهات نزیک مەکەوە تۆ عیلمت پێ نەبێ خۆتی لێ بپارێزە براکەم کەسێک با وەڵامی بداتەوە و ڕەدی بداتەوە کەسێک کە عیلمی پێ بێ کە تۆ عیلمت پێ نییە ها سەیری کەن فڵانە کەس دەڵێ چی ئێ داماو تۆ توش دەبیت هەندێک کەس لە گۆماوێکی بچووکا دەخنچێ هەندێک کەسیش لە محیطێکا مەلە بکا ناخنچێ هی هەموو کەس نییە گوێ لە شوبهات بگرێت شوبهاتیان پوچەڵە ئەهلی علم توانای ڕەتدانەوەیان هەیە چونکە شتەکانیان هەمووی درۆیە بەڵام بۆ هەموو کەسێک نیە گوێی لێ بگرێت کە گوێت لێگرت و قەیچێکا بابزانین دەڵێ چی دڵنیا بە گومڕا دەبیت سەرت لێ دەشێوێ بە خۆشت نازانی یعنی کەسی وا مامۆستای زانکۆ کە زۆر مستەقیم بوو زۆر خواپەرست بوو کەچی دەبیستین ئێستا باوەڕی بە حەدیسی پێغەمبەر نییە باوەڕی بە زۆرێک لە ئاەتی قورئان نییە بۆ هەر گوێ دەگری هەر گوێ دەگرێت لە شوبهاتی خەڵک گومانی خەڵک تاوای لێدێ ئەو دڵی تێک دەچێت دووەمیان شەهەوات، ئینسانی موسوڵمان کە خۆی نەپارێزێ لە ڕێگای شەهەوات و ڕابواردنەکانی نەفسەوە دەڕوا، لەو سەرەوە دەردەچێ دەبێتە کەسێکی مەشروبخۆر، کەسێکی زیناکار، کەسێکی داوێن پیس، پەنا بەخوای گەورە. ئا ئەم دوو شتە تۆ دەڕۆی لە ڕێگای ڕاست دوو دەرگا لەو لاولا کراوەتەوە، دەرگایەک بەرەو ئارەزووەکانی نەفس ڕات دەکێشێ لە ڕێگای خوا دوورت خاتەوە، دەرگایەکیش شوبوهاتە گومان و دوودڵیت بۆ دروست دەکات. ابن القیم ڕەحمەتی خوای گەورەی لێبێ دەفەرمێ چی؟ دەفەرمێ ڕۆژی قیامەت خوای گەورە لەسەر جەهەنەم جسرێکی داناوە سڕاتێکی داناو بۆ پەڕینەوە کە بیدایەتەکەی تۆیت ئەی عەبد نهایەتەکەشی بەهەشتە ژێرەوەشە جەهەنەم بەڵام ئەو سیڕاتەی سەر پشتی جەهەنەم ئا لێرە لە دنیاوە دەست پێ دەکات کە سیڕاتە مستەقیمەکەی ئێمە لە هەموو نوێژێکدا دەڵێین اهدنا الصراط المستقیم فەرمی هەر کەسێ لە دنیا لەسەر ئەو ڕێگا ڕاستە بڕوا بچێتە سەر ڕێگای ڕاست لە قیامەتیش دەچێتە سەر ڕێگای ڕاست چونکە کەسانێک لە دنیا نەچوونە سەر ڕێگای ڕاست لە قیامەتیش هەر ناچنە سەر پردەکە یەکسەر بۆ جەهەنەم ئەوانە هەر فڕێدرێن ناو جەهەنەم و یەکسەر پێیان ناوترێت دەی بزانین دەتوانن بپەڕنەوە هەر پێیان ناوترێت یەکسەر بۆ جەهەنەم چونکە لە دنیا هەر نەچۆتە سەر ڕێگای خوا کە چوویتە سەر ڕێگای خوا لە دنیا چەنێک بڕ کەیت لەوێش ئەوەندە بڕ دەکەیت. چەنێک لە دونیا شەهەوات و شوبوهات لات دا لە ڕێگای خوا و بت پچڕێت و وێڵ و سەرگەردانت کا لەوێش کەلالیب کەلالیب واتە ئەو چنگاڵ و ئەو قولاپانەی کە لە دەوری جسرەکە هەیە ڕات دەکێشن چەنێک لە دونیا لات دابێ لە ڕێگای خوا ئەو چنگاڵ و قولاپانە ئاوا دەتگرن لەسەر جسری جەهەنەم جا کەسێک بەهۆی شوبهات و شەهواتەوە تەواو لاڕێ و گومڕا بێ لەوێش ئەو قولاپە ڕای دەکێشێت و فڕێداتە ناوەڕاستی جەهەنەمەوە بۆیە فانظر سيرك على ذاك الصراط بسيرك على هذا الصراط فبقدر مرورك على هذا الصراط يكون مرورك, مرورك على ذاك الصراط ئەگەر دەتەوێت لە دنیادا بزانی ئایا تۆ لەو کەسانەی لە سەر پردی جەهەنەم دەپەڕنەوە یان نا دەتوانیت بزانیت چۆن بیزانی سەیری دنیات کە لە دنیا تۆ لەسەر ڕێگای ڕاست بەردەوامیت لات نەداوە کە لات نەدابێ واللهی لەوێش لا نادەیت و دەپەڕیتەوە دەچیتە بەهەشت دیسان سەیرکە مقداری ڕۆیشتنی تۆ چۆنە لە سەر ڕێگای ڕاست؟ خاوە خاو دەکەی بە تەمەڵی دەڕۆی؟ ئەگەر وابی لەوێش بە هەمان شێوە دەڕۆیت دەکەویت لەسەر ڕوو ڕات دەکێشن دەی بەشک و قولاب دەتگرێ و بریندارت دەکا بەڵام نەتیجە ڕزگارت بێ ئەی ئەو کەسێک کە لە دنیا وەکو پیاوێکی ئیماندار دەڕوا بەردەوام لەوێش بە سەریعی دەپەڕێتەوە و کەئەنەما هیچ شتێک نییە لە کاتێکدا سیڕاتی جەهەنەم ادق من الشعر و احد من السیف لە شمشێر تیژترە و لە موش باریکترە بۆ کێ؟ بۆ ئەو کەسێک کە لە دنیا خراپ بوو ئاوا دەیبینێ. ئەو کەسەش لە دنیا لەسەر ڕێگای ڕاست ڕۆیشتووە بەردەوام ڕێگایەکی فراوانە بۆی و دەپەڕێتەوە لێی. کەواتە براکانم بیدایەتی سیڕات بیدایەتی جیسرەکە لێرە لە دنیایە نیهایەتەکەشی بەهەشتە. لە دنیا لەسەری بڕۆی بەخوا لەوێش لەسەری دەڕۆیت و دەپەڕیتەوە. لە دنیا لێی لادەی بەخوا لەوێش لادەیدێت و دەچیتە ناو جەهەنەمەوە.